بینەرانی خۆشەویستی تەلەڤیزیۆنی ئیسکرا هەی لە خەمەتانە بۆ بەرنامەیەکتر لە بەرنامەکانی ئیسکرا کاناڵی جەدید. لەم بەرنامە ڕەفیقێکی زۆر دیرینە و خۆشەویستم کاک موسلحی ڕێبوار کە چێرەێکی ئاشنایە لە سەتحی سەراسەری جەمشی کۆمۆنیستی ئێرانەوە، هەروەها بۆ ئێوە مردمی کوردستان بە کارە هۆنەرەکانیەوە بە کارە ئەدەبیەکانیەوە بە سرودەکانیەوە کە نەسڵێکی زۆر مهم لە کوردستانە لە چواردەهەی گوزەشتۆ لەگەڵ یا ئاشنا بوون، دەها خاترەمانەیە لێ و بە کاری تێۆری و سیاسیەوە. موسلح ڕێبوار قسە و باسێکی لەسەر ئەهەمیەتی کەڵان شارەکان، شارە گەورەکان وەکو ئیستانبول، وەکو تاران، وەکو شارگەرێکتر کە خۆی ئەتوانێ باسی بکە شارگەرێکی ئێستا مێگاشتات شارگەرێکی زۆر گەورەی چەند میلیۆنین لە ئەمریکا هەیە، لە ئوروپا شارگەرێکی وا هەیە وەکو برلین، وەکو هامبۆرگ، وەکو بێسا کۆڵن، یا لە ستۆکۆڵمی سوێد، یا ئیستانبولی تورکیا. ئەخیرانش اتفاقێکی زۆر مهم کەوتووە، ئەویشەوە کە لە انتخاباتی دەوری دووەمی شارەداریەکانە کە بەرگوزار بووە لە شارەداری ئیستانبولە، جارێکی تر ئەکرەم ئیمام ئۆغلو کە نمایەندەی حزبێکی مخالفی حزبی ئوردوغان ڕئیسی جمهور یا ڕئیسی دەوڵەتی تورکیە ڕێیەکی زۆری هێنا. ئەبەتە انتخاباتە دەوری دووم بوو. دەوری ئەوەڵ بە اختلافی حدودی 800 یا کەمێک کەمتر یا فرەتر یا 1000 وردێک بردیەوە کە ئوردوغان قبولی نەکرد. لە دەوری دوومە بازم ئەم کەسە ئەکرەم ئیمام ئۆغلو بەرەندە بوو و فکرکەم فاستەی ڕێیەکان ئەم جارە نزیک 300,000 ڕێی بووە لە مقابڵی بن عەلی یەلدرم کە نمایەندەی دەوڵەتی حاکمە ئەم کەسە ئەکرەم ئیمام ئۆغلو لە ئیستانبولە بردیەوە بۆ شارەداری شارێکی گەورە وەکو ئیستانبول. ئێمە لە بەرنامەکانی ترا حتممە لەسەر جایگای سیاسی ئیسلامی سیاسی، مەسەلەی دەوڵەتی ئوردوغان، دەوڵەتێکە بالاخەرە یەکێ لە حامیانی ئیسلامی سیاسیەوە، حتممە بۆ ئێوە مردمی کوردستان کردار و ڕەفتاری ضد ئینسانی و فاشیستی زۆر مشەخەسە، حتممە قسە و باس دەکەین. لێرە داوام کردووە لە هاوڕێ ڕێبوار موسلح کە ئەو پێی وایە کە منیش پێم وایە و مەطلبێکیشی نووسیوە کە شارگەری گەورە یا کەڵان شارەکانی چەند میلیۆنی تەئسیری هەیە لەسەر ئاڵوگۆڕی انتخابات، ئاڵوگۆڕی ڕێی، ئاڵوگۆڕی کۆمەڵایەتی و تەواویەوانە. ئەچین بۆ لای هاوڕێ موسلح زمنی بە خێراتن لە هاوڕێ موسلح کە زۆر خۆشحاڵم لەم بەرنامە هایم بەیەکەوە. ئەڵبەتە ئێمە ڕابطەیەکی نزیکمان هەیە، زۆر قساکەن، زۆر بەحسی تونیشمان هەیە بەیەکەوە و لەم بەرنامە پێم خۆشە زمنی خۆشامەدگویی باسی ئەومانە بۆ بکەیت لە نەزەری تۆ ئەم انتخاباتی ئیستانبولە چه ئەهەمیەتێکی بوو؟ زۆر سپاس و سڵاو بۆ بینەران و گوێگرانی ئەم بەرنامە. بەر لەوە من پیا بێمەوە بۆ خەبەرەکە ئاوایە کە لە ئاخری مانگی مارسی ڕابردوو انتخاباتێک کرا لە سەراسەری تورکیا کە گەورە شارەکان کەوتە دەست حزبی مخالف بۆ انتخاباتی شەهرداری. هەم ئەنکارا و ئەزمیر و ئیستانبول و ئەوە شکستێکی گەورە بوو بۆ حزبی ئوردوغان و حزبی حاکمی ئیسلامی تورکیا. هەر ئەو کات شتێکم نووسی من کە ئەم گەورە شارانە پەیامێکی مهمیاندا، ئەویش ئەوە بوو کە ئیسلامیزم لە کزیە، بە فارسی نووسراوە شتەکە ئوفولی ئیسلامیزم، کە ئەمە من پێم وایە دیانێ ئەبێ فۆکوسی بکرێتە سەر کە گەورە شارەکان لەو بابەتانەوە پێشڕەوتر یا بڵێن چەپتر خۆیان ئەنوێنن
ئەو کات ئەو هەڵبژاردنە لە ئیستانبول کەوتە بەر گێچەڵی ئۆردوغان، وها نەبوو کە ئۆردوغان ڕازی نەبێ، ئەرێ ڕازی نەبوو، بەڵام گێچەڵیشی کرد حسابی یەخەی گرتن و لەبەر ئەوەی کە 13,000 ڕێی 13,000 دەنگ ئەم شخصە ئیمام ئۆغڵوەکیەیە بۆ بە شەهردار گێچەڵی کردوەتی ئەمە نابێ، ئەمە تەخەلوف کراوە و چێ و چۆنەوە، خۆلاسە بە کەڵەگایی بە قەولی کوردیەڵێ هەڵی وەشاندەوە و وعدەیدا بۆ هەڵبژاردنێکی تر کە دوێنێ بوو. کە دوێنێ ئەم هەڵبژاردنە بوو ئیتر ئاگاتان لێیە کە ئیستانبول شارێکی گەورەیە، چەند میلیۆن 4-5 میلیۆن کەسی تایە کە ئەتوانێت بە ئیسلام دەنگ بدا ڕێی بدا. ئەم جار اختلافەکە نەک 13,000 بەڵکو 780,000 نزیکی 800,000 فقط اختلافی ڕێی، یعنی ئەم ئیمام ئۆغڵی ڕێیەکەی لەو بن عەلیە زیاتر بوو کە لە حیزبەکەی ئۆردوغانەوە هاتبوو. بە حسابی دەرسەد 54% بەرامبەر بە 44-5% نزیکی 10% ڕێیەکان اختلاف بوو. لەبەرەوە ئیتر هیچ بە ئیسلاحی کوردیەڵێ ملەژوڕەیەکیان بۆ نەکرا و بەپانەوە قبوڵیان کرد و کە ئەو جار من نووسی بووم گەورە شارەکان ئەم پەیامیانە داوە، ئەم جارە دووبارە ئیستانبول ئەم پەیامیە بە ڕۆشنیەکی زیاتردا کە کاروباری ئۆردوغان، یعنی ئەو حیزبە ئۆردوغان و ئەم حیزبە ئیسلامیە کە تقریبا هەموو مفەسرانی سیاسییان بەشەکە لە حیزبی ئیخوان المسلمین، لە حرەکەتی ئیخوان المسلمین، ئەمە دەستی بە ئیسلام لە بنهەوانی خاڵیەوە دەرچوو. لە ئیستانبول بوو بە شکست خواردو و ئەمجا ئەوانی مەجبور بوون کە قبولیکەن بپانەوە. ئەمە لە تەفسیرەکانە و لە ڕۆژنامەی پرێسی هەموو عالەم بەو جۆرە بڵاو بوو کە ئەو کەسەی ئیستانبولی هەبێ هەموو تورکیە هەیە. ئەمە قسەیە بوو کە ئۆردوغان خۆی چەندە ساڵ لەمەوبەر 20 ساڵ 25 ساڵ لەمەوبەر کردبووی و لەسەری ڕۆیشت بوو. لە ئیستانبولیشەوە ئەم حرەکەتە سیاسیە ئەوە پەرەیسەند و بەم جۆرە بوو بەو کەڵەگا و بەو دیکتاتۆرە لە تورکیا. ئێستا ئەم قسە لە عەلەی خۆی هەڵگەڕاوەتەوە. ئەمەجا بەڵام تەنیا ئیستانبول نییە، ئەزمیرە، ئەنکارایە، ئەو کەڵە شارەکانە. گەورە شارەکان تەنها لە تورکیە نییە کە ئەوایە، لە مەسەلەن لە کوردستانی بڵێن سنە و مەهاباد و یا مەسەلەن سلێمانی و هەولێروانە حاڵەتێکی پێشڕەوتریان هەیە. هەرچەنە ئەمانە ئەسیری ژێردەستی جمهوری ئیسلامیەک و یا مەسەلەن ئەحزابی ناسیۆنالیستی کوردی و ئەوانن، بەڵام مزاحمن بە ئیسلاحی کوردی ئەڵێ مویلوتن یا وەحاند مقاومەت و مبارزەتیانە ئاشکرایە. سنەکە هەر شارێکی سوور ناوی دەرکردووە، بەڵام ئەگەر جنبشێکی بزوتنەوەیکی کۆمۆنیستی ئاوا ڕۆشنیش لە مەسەلەن شارێکی وەکو بەرلین، شارێکی وەکو سوزانم ئەلجەزیرە، خارتوم، قاهرە، ئالەمانە زۆر بێنین ئاڵای کارگەری کۆمۆنیستی شەکاوە نەبێت و بە دیار و ئاشکرا نەبێ، دیسان هەر ئەوانەش ئیسلاح چەپترن. ئەمە ماوەیە کە من ئەم قسەمە گرتووە بەدەستەوە لە هەڵبژاردنەکەی ئەمریکاوە 2 ساڵ و نیو لەمەوبەر کە سەرنجام دۆناڵد ترامپ تیا ئینتخاب بوو، بەڵام وەختێکە مێنی ئەوە شۆکێک بوو بۆ هەموو ئەو کەسانەی کە تەحلیلی سیاسییان نەکرد کە ئەم کابرا چۆن انتخاب و چۆن هاتە سەر کارۆمانە، ئیسان نەچمە ناو انتخاباتی ئەمریکاوەمانە، بەڵام
وقت تحلیل ئەکرا شارە گەورەکان ڕێیان بە ترامپ نەداوە لە ئەمریکا، شارە گەورەکان لە ئینگلیزا ڕێیان بەم برێکسیت و ئەم ڕاستی فلاتیانە کە ئیتحادیە ئەوروپا بچنەدەوە نەدابوو. ئەم مەسەلەی ئەوە کە شارە گەورەکان چەپترن هاتبووە سەر هەموو بێژین ڕۆژنامەکان، بەڵام ناژن چەپتر، ناژن کۆمۆنیست، ناژن کاریگەر، هێژن مەسەلەن ئەو ڕێیەوە بووەچوو. ئێستا ئێمە دقەتێکی زیاتری پێ بکەین و چرایەکی ڕۆشنتری بخەینە سەر، ئەبینین کە ئەمانە چەپترن لە شوێنێکی وەکو خارتوم مرکزی سوودان، وهەیە کە خەڵکەکە لە خیابانە مخالفی حکوومەتی ئیسلامی، مخالفی ئەو جۆرە حکوومەتی کە لەگایە و ئیسلام ئیستبدادن. بەڵێ مەسەلەن حیزبێکی کارگەری کۆمۆنیستی لە ڕێبەریا بێ، ئەمە بۆ ئاشکراییە نییە، تا ئەگەر ئاوا بوایە ئیسە دنیا جۆری. خۆب ئێمە دوو دۆر شاهد بووین کە هەر لەم ئیستانبوڵە، ئیستانبوڵ شارێکی گەورەیە کە فکرکە مەڵەن حدودی باز ڕۆژ 8 میلیۆن ئینسانی هاتیە بە قەوڵی ئێوە، سێ یا حدودی 4 میلیۆن حەقی ڕێیە کە ئەمە شتێکی سادە نییە. خب دۆری ئەوەڵیش هەر ئەم ئاغای ئەکرەم حزبی مخالفی ئوردوغان، حزبی عەداڵەت و تەوسع ڕێی هێنا، بەکەیان کەم بوو. فکرەکەی تۆ عەداڵەت و تەوسعانێ حزبی جمهوری سێکولارە، نەخێر هینێ ئوردوگانێژم ئەبەڵەوە ئێ ئوردوغان عەداڵەت حزبی مخالفی عەداڵەت و تەوسع در نەتیجە ئەو خەجە ڕێی هێنا. لەخەرە ئایا فکرەکەی تۆ لە کەڵان شارێکە، شارێکی گەورۆک و ئیستانبوڵە، موقعیەتی ئیسلامی سیاسی بە نسبەتی شارێکی بچووک متەفاوتە، تەرکیبی تەبەقاتیەکەی وایە، رابطەی تەولیدی و رابطەی شاری متەغەیرەکە ئەتوانێ ئەم تەحەوڵە بە وجود بێرێ. بۆ ئەمە ئەم بەحسا خۆ ئێستێمە لەسەر جوزیاتی خودی انتخاباتی ئیستانبوڵ ئەوە بە جوزیات و قسە ناکەین، لەسەر ئەهەمیەتی شارگەری گەورە هەروەکەوە باستان کرد لە ئایندا بۆ سنە، بۆ مەهابات لەسەر تەحەوڵاتی ئاتی ئێران و کوردستان. در نەتیجە فکرەکەی تۆ ئەمە لەسەر ئەو ڕەوابطە تاسیری هەیە. خۆ لە ئیستانبوڵیشە ڕێی کەمی ناوە حزبی عەداڵەت و تەوسع، حدودی 40 دەرسەد بە قەوڵیەوە ڕێی هاورد، ڕێی یەکەم نییە. ئوردوغانیش هەر لێنەوە هاتووە لە 20 ساڵەوە بەرەوە بە قەوڵی ئێوە توی ئیستانبوڵەوەنە مهمە، هەر کە ئیستانبوڵی بێتەوە تورکیە و حاکمیەتی هەیە. ئەمە چۆنە بینی ئەم رابطەی ئەم حزبی سیاسی و جامعە و قدرەت؟ ئەمە شتەکە ئەوایە، ئەلبەتە دیارە شارە بچووکەکانیش معنایەوە نییە کەم نیە، بڵێ شاری بچووکی وا هەیە کە هەر واقعانی گرایشی چەپ یا حتا کۆمۆنیزم بە ڕۆشنی تیاقەوەیە. لە شوێنێکی وەکو مەریوان چەندین کۆمۆنیستی سەر بە دەرەوە بوو، یەکێکیان فؤاد بێ هەڵکەوتون. ئەمە جارێ ئەوە بپارێزین بۆ خۆمان کە مەسەلەوە نییە کە شارە بچووکەکان گرنگی و ئەهەمیەتیان کەمتر بێ، بەڵام شارە گەورەکان و ئەوانە کە مەسەلەن زووتر چینی کرێکاتیا شکلی گرتووە، مبارزاتی کارگەری سونەتدارترە، مبارزاتی کۆمۆنیستی حتا سونەتدارترە و زیاتر ڕیشی داکوتاوە. ئەمانە لەمانە خۆی دەرئەخا لە جەیەکی وەکو خارتومە لە سوودانێکی مەسەلەن لە دوورەوە ئازانیتە ئەوە مەسەلەن ئیسلام زەدەیە و چی و چۆن معلومە بێت لەژێر ئەو ئیستبدادا ئەو ماجرا هەیە کە ئیسا ئەیبینی. شوێنێکی وەکو پاریس ئەم جلی خەزەردەکانەوە بە فارسی تەرجمەیەکەن، ئەمانە هاتوونەتە مەیدان ئەلان 6 مانگ 7 مانگ زیاترە
هەموو شەمەیە دیان لە ئەوڵەوە کە هەموو ڕۆژێک بوو ئیسا شەمە بە شەمەیەن و هەر خواستەکانیان ڕادیکاڵترە بێ ئەمە هی ئەوەیە کە سنەتی کارگەریتیا محکەمترە و ینی قەدیمترە جێکەوتووترە و بە سنەتی کارگەریشەوە سنەتی کۆمۆنیستی کارگەری کە حاصڵی مبارزاتی کارگەری و حاصڵی ئێرتقا و شکۆفایی مبارزاتی کارگەریە ئەوانە قەویترن شوێنێک و تاران ئیتر من ئەوم بۆی چوون کە مەسەلە لەگەر تاران و ئیستانبول دەستیان بەدەستێکەوە بێ ئەگەر سنە و سلێمانی دەستیان بەدەستێکەوە بێ ئەگەر پاریس و خارتۆم و ئیستانبول و ئەنکارا و تاران دەستیان بەدەستێکەوە بێ ئەمە تەحولی گەورەتر یانێتە پێش کاری گەورەتر ئەتوانین بکەین لە زۆر جێگا خەڵک ممکنە مەیوز بن ئەوە حکوومەتی ئیسلامی دوای ئەو خەتر و کوشتارەی ساڵەکانی شەست و بەتای بە ساڵی 68وانە ئەوە 40 ساڵە هەیە و ئەوە چیمان پێکرێ و چۆن و ئەمانە بەڵام کە ئەوە ببینی کە ئەم حکوومەتە سەرمایەداریانە دانامەزرێن کە حکوومەتە وەکو ئەمریکا بۆ هەموو سەرقە و بۆ هەمووە مەسەلەن تەجربەوە لە حکوومەتی بورژوایی ئەلعان گیری خوارەوە بەدەست کەسێکی وەکو ترامپەوە نە حیزبی جمهوری خوا بۆی داگیرەکرێ نە حیزبی دموکرات پێی ڕازیە ئەو دوو حیزبەکەی تر کەڵا حیزبن لە ئەمریکا گیریان خوارەوە بەدەستیەوە هەر ڕۆژە قسەیەکە کات و هەڵیت و پەڵیت و ئەسڵەن هیچێکی لە سیاسەت مەدار ناچێت بەڵام عەوامێکی مەسەلەن کەم ئاگاه وەکو گاوچەرانی تێکزاسی و ئەمانە ئەمی بەدڵێژە بەڕاستی ئەمە لە خۆمانە ئەمیش گەوجە و ئەمیش مەسەلەن هەڵیت و پەڵیت لە خۆمانە بەو جۆرە بەداخەوە ئەم کەسانە لە ئەم دنیا بورژواییە کە لە مەدرسەوە هەتا دانیشگا هەتا مەزهەب هەتا مەسەلەن ئەنواعی خورافات ئەم خەڵکە مساعیەکەن بگەوجێنن ئەم جۆرە کەسانە جەمعیەتێکی تر بێژین چی بەڵام جەمعیەتێکی گەورەتریش هەیە لە شارێک گەورەکان کە دەستیان بەدەستێکەوە نییە ئەگەنا ئەمانە لە ئەسڵا قورسایی ئاگاهی و قورسایی مبارزەی سیاسی و واشیان کردووەکە بلەفرە حکوومەتی بورژوایی دانامەزرێ ئەلجەزیرە ئەوە نییە پاریس تو لەدەم بە قسە ئەم گەورە شارانە ئەم کەڵە شارانە ئەگەر دەستیان بەدەستێکەوە بێ ئەتوانن ئەنگاو بنێن بەرەو بیناکردنی ئەنتەرناسیۆنالی پرۆلێتەری بەرەوەکە ئەگەر ئێران دەستی ها بەدەست مەسەلەن حیزبوڵایەکەوە و حەش شەعبیەکەوە لە ئەهواز و هەفتەپا ئەگەر مبارزاتی کارگەریە بێ ئەو حەشی شەعبیانە ئەوژێنێتە ئەو ناوچە و بەعنوانیەوە کە سەیل زەدە و کۆمەک و فڵان و فسار وهای لەیەکە کە خەڵکە مەرعوبەکە و ژم من تەنها ئەوە نییە کە پاسدارێک بێ و بەسیجێت بێ و مەسەلەن فارسی حاڵی بێ و مەسەلەن ڕووگیر بێ و تەقەنەکە ئەم حەشی شەعبیانمە بەریدەمەگیانتان ئەمە حیزبوڵایانم بەریدەمەگیانتان ئەمە واقعیەتێکە کە موقت ئەوە توانە بەو جۆرە وا بکە وایان کرد لە ژوێنتریشا وتومە خەڵکی کوردستانی عێراق ڕێیاندا هەڵبژاردنە یعنی دەنگدانیان کرد کە کوردستانی عێراق مستەقل بێ چەند دەوڵەتی بورژوایی لە ئەمریکا و هەتا چاسەوزی رووسیا و تاوەکو تورکیە و عێراق و ئێران و حەش شەعبی و گشتەمانە ڕژان بەسەریا و خۆلاسە هەڵیان پێچاو ئەو دەستکەوتی ئەمە منزۆر مەبەستمەوە ئەگەر ئەوان دەستیان ها بەدەستیەکەوە لە دەرەوەی مەرزەکانیان لە دەرەوەی حدودەکانیان ئێمە ژەمان ئەتوانین دەستمان بەدەستیەکەوە ئەمە باشە ئێمە هەمیشە تەلاشمان کردووە ئیتحادی بین المللی بۆ دفاع لە کارگەران لە جنبشی ژنان عەلەیهی ئەعدام عەلەیهی سەنگسار دفاع لە کاریگەری زیندانی لە دفاع لە بێسا حقوقی کارگرتەوە ئێوانە
اقداماتێکی بین المللی اعدام مثلا جمشکی بین المللیه تنیا ایران نییە وجودی هەیە لە سەطحی دنیا ئەمە هەمیشەش تەئسیری بووە یەکی لەو فاکتۆرانە کە جنبشی کارگەری ئێرانی بە نەزەر من قەوی کردووە و شاید بڵێ متمایزتری کردووە لە بەشکەری تر جنبشی کارگەری حتا لە سەطحی خاوەرمیانە ئەم ڕابطەی بین المللیە وا وجودی هەیە طبقەی کارگەر فعالینی کارگەری کەم نین لە نەزەری اتحادیای کارگەری و شخصیتگەری مهمی کارگەری و شناختە شدن موردی حمایەتن موردی پشتیوانی لە سازمانی جەهانی کارەوە بگرێت تا کۆنگرەی اتحادیای کارگەری سەراسەری فەرانسە و جێگەرتر بەشداریەکەن شخصیتگەرێکی ئەمانە تەئسیری هەیە ولی خودی بەحسی مشەخەسی ئیستانبول بۆ ئەبێ بێسڵاح ئەم ناوە ناسنامە یابوێت هەرکە ئیستانبولی بەدەستەوە بێ لە سەطحی داخلیە ئەتوانێت حاکمیەتی بەدەستەوە بێ ئەتوانێت قودرەتی بەدەستەوە بێ خب ئەگەر ئێمەش ئەگەر هەر کەسێ وەکو ئێوە باستان کرد لە شاری سنەی بەدەستەوە بێ ئەتوانێت تەئسیراتێکی تەعیین کونەندەی لە شارەکانی ترابێ چی مەوجودە لەو تەرکیبی تەبەقاتیا کە ئەمە هەمیەتیە پێدا بۆ ئیستانبول لەم ئەم جارە چەند بەرابەر زۆرتر هاتە بەرەو بۆ ئەوە کە کوتێتە ناوە دەمی حزبی حاکمی عەداڵەت و تەوسعە و کەماکان بەم فەردە ئێمە نازانین ئەو قەوڵ و ئەو ڕەفۆرم و ئەو شتانەیدا مۆردی بەحسمان نییە ولی ئەزانی ئێتلافێکی زۆر مخالفی حزبی عەداڵەت و تەوسعە لە کنار ئەمە بەکەیان تەشویق کرد بەسیج کرد کاریانە کرد مەسەلەوە نیە ئەمان مێدیان بێ بەم حیزبە ئۆپۆزیسیۆنە مەسەلەوەتە ئەمان لە ڕقی حیزبە حاکمەکە ئەمیانە کراوە کە پێڵن سەلبی و ئیسباتی مەسەلە سەلبی بوو مەسەلەکەەوە بوو ئەردۆغان نەبێ ئەم حیزبی ئەردۆغانە نەبێ ئەم حیزبە لەبەرەوە بوو ڕێیان بەمەدا ئەمە یادی بەخێر خاترەیەکی شخصیمەیە لە منسووری حکمەت کە بەحسی ئەوەی کرد کە ڕفقای پێشمەرگەی مەسەلەن مبەلغ و سیاسی و بەتایبەت ئەوانەی کە زیاتر ئاشنا بە کۆمۆنیزم نەچن لە دەهاتێکی دوورۆکەوتوو لە شوێنێکی مەسەلەن ئاوا وەختەکەیان بەو جۆرە بگوزەرێن بەڵکو مەسەلەن بە شناسنامەی جالیەوە بە جۆرێک بە ستارێکەوە بنێژن بۆ شارە گەورەکان ئەمە داستانەکە وەختەکەی وەختمان نییە زۆر لەسەری بووین بەڵام ئەو مەسەلەیە هێنایە پێش کە بیانێری بۆ شارە گەورەکان بۆ ناو کارگەرانی سەنعەتی و ئەوانە کە ئاگای کۆمۆنیستی بڵاو بکەنەوە ڕفقایە کە نەزەریان وانە بووتیان ئەی ئێمە هەورامان جێبێڵین بۆ حیزبی دموکرات ئەنی بەم سادەیە گەرەکەم نییە نەقەڵ لێ بکەم من ئەمە بێژین وەک نەزەری خۆمەڵێ لەبەرەوە تۆ ئەگەر کەرێجت بێ هەورامان هەیە سنە و بەریوانیشت هەیە ئەگەر شارە گەورەکانت بێ و مەراکزی سەنعەتی ئێرانت بێ هەورامانیشت ئەبێ وەلا هەورامانت بێ ناتوانین مطمئن بی کەرێجت هەیە ئەم ڕەوانشناسی ئیجتیماعی کە خەڵکی مەسەلەن مەناتقی کەمتر پێشڕەفتە تەئسیەکەن حەز ئەکەن کە بەرەوە بچن کە خەڵکی بێژین شارە گەورەکان و شارە مترۆپۆلەکان چۆنەکەن ئەوانی جواب بکەن ئەمە حقیقەتێکە ئەو ڕەوانشناسی ئیجتیماعی و مەسئولی حکومەتی متەوەجهی بوو بەڵام ئەوە فرمولەی نەکرد بەهەرحاڵ یا فریان نەکەوت یا هەرچی من یا کەسانێک کە من فکرەکەنەوە ئەم فرمولمانە تا ئەو جێگە گەیاندووە کە ئەبێ لەمیشە زیاتر پێشرەفت بکەین ئەمە ئەنتەرناسیۆنالی پرۆلێتەریمان گەرەکە لە واقعا بەڵام ئایسا ئەو ئەنتەرناسیۆنالی پرۆلێتەریە و ئەو مجموعەیەک لە ئەحزابی کارگەری کۆمۆنیستی شەفاف کە لە چەند کشوەرایە لە چەند مقارڕا ببێت و ئەنتەرناسیۆنالێک دروستکە ئایسەنی لە دەستڕسا قەدەمیش بۆ ئەوە ممکنە ئەمە بێ کە شارە گەورەکان دەستیان بگەیە بەدەستیەک و
وأنجح شهر شكولا كان يا مثلا ما تقيت كم تربيش كوتو بشون خوانا بكيشن مقصوموني تكزاس أنا كده كاري كومونيستي بكره بلا ما قلتو نيويورك مثلا نيوكاسل وانت بدا سووا به راحت له تكزاس بيشربيه كي اما بيجي امريكا به مثلا كان كراك دنا كما ما يسا موضوع بس من ايران وكردستان وعراق ومنطقه أجزاء الزول بأشكالات وأنتو الجزيرة والجزائر ولا مراكش أم بين أو شتانبو يعني باريس كأو جلي خزر كان بنيا السودان كالعانج أكبر وقت جو وأم شارك وركان بولك أم يعني قطعا قصكي ودروس تجربة جلي خزر كان تجربة خارتوم والسودان كان مشت اعتراضاتها هي مسألة أهمية جور شاركان يا كلان شارها الآن بحسكي زور مهمة لسطحي بإصلاح دنيا كمان بو أهميتها هي ديار جايجايكي ويجان هي لتغيير وتحولاتها قد أنواع مش زاني لتارانا أقل هر تحولكي زور مهم بيت أو عنصري آقاية وها لتاران وكرجات واني فوري لسر عنصري آقايي فلان منطقة دور افتادش تأثير دابني هر تجربة بالعكس كيوانية يعني أقلتو له رامانا باشترين حزب كومونيستي به شرط نییە کەرەجوو ئەسفان بەشان خۆیان کارەجا ئەگەر بتبێ ئەتوانێت هۆرامان ڕەحەت کێشێ بە شۆن خۆیان طبعا يعني ئەو بەرعکسەکەی دروستە ئەمە ئەمە وتم ئەمسری ئاگایەکە وا لەوێ هەیە ئەتوانێت ئەمە بەس هیچ کار ڕەحەت هەمیشە ئەمە ئەتوانێت هەڵقەیەک بێ بۆ دروستکردنی هێزی ئەنتەرناسیۆنالیستی پرۆلێتەری ئێمە انتخابمان ئەوە نەبێکە یا ئەشێ پوتین کۆمەکمان کە یا ئەشێ مەسەلەن دۆناڵد ترامپ کۆمەکمان کە تەبەقەی کارگەر و ئێمە مەسەلەمانەوەیە کە بە ئینقلابێکی کاریگەری بە خیزشی تودەیی مردم قطعا لمراكزي مهمي شاركان اتوانم تحولات بوجود به هيك كس او انتظاريه تشاو انتظاري نا بوتين نا ترامب نا تحولي بان نا رجيم تشنج اوانا نيه بو ايما اسهل اوبوزيسيوناك هر اماكا ترامب وبوتين وخامنئي ومثلا جماعتي امانه وميديان ب انا هي انا اوبوزيسيوني راستا باش ولي عهد ونظام مجاهد أمانة ميدان بعد قدرة دولة أمريكا أو تأمج لأمريكا متحد معنا هي قبلين كارجران وخلقي جردي أو بطانة مسألة وتا ما الآن انترناسيوناليتي بروليتاري معنية و تشيل صالة الآن وهيك صالة للمشروطية وللزوترة وخريكين وجوريك ممكن بتاوك وديار فايدينية وديار تيو بلام لهمان كاتا اشتكي وكو السودان يعتبروا وكو الجزيرة والجزائر وكو فرنسا وكو مجرية تركيا كلا انتخاباتك هيش كذا بوتفان بردون هيش حركتك بوجور شورش جرانه بو بلان بواقع روحيك شورش جرانه تياما وكومونيستي أنا كومونيستي نية بلان وخان أولا عنصري كومونيستي لها مشاركة جوراها دوائش أما أبيبه هوي قرساني مثلا روحي كومونيستي وحزب كومونيستي أريه هيج دليل مخالفيني سويد وقتا كمان زور دايبانو خب بحثك مهمة أهمية شارع جوركان لتحولات سياسية لقدرة سياسية بو تغيير جيبجيكردني قدرة سياسي لشرائط دو فاكتوا ككل جامعة بشار دو شار جورة ممكنة زورتر بتحرك بين تاوي وانا أهميتي ومسألة تجربه استانبول و خارتوم بقوله وكش چند جار باستان كردو ایستج مسئله سیاسی روژا اما نگشتی مسائلی که مهم البته اما قاهره دوره سرنگونی
حسنی مبارەکمان پیشتە ناکە چ ئەهمیەتی بوو مەیدانە گەورەکەی مصر قاهرە ئایسە ناوەکەی ئەهمیەتی ئەوێ بە تەجەموعێ واکرێت تا ئەوانە ئەهمیەتی ئەم شارە گەورانە و تەسیراتیان لەسەر هەم منتەقا هەم لەسەر هەر عدێک لەوێ خۆیان ناونا کارگەری کۆمۆنیست نیست وابوو لەرانیان کرد لەم تەحولاتی قاهرە و عەلەی حوسنی مبارەک مانە بخوانەوت شیوعی عومالیە سوێدە هەمیەتی هەیە و حتمەن ئەم شارە گەورانە هەرچی زۆرتر تەجاربی بەحسی پافتی اجتماعی بافتی مبارزاتی و ئەترازیەکەی جەمبەندی بکرێ کەمان ناوەردووە تاسیراتیە لەسەر کولی بۆچوون و بێسا پرسپکتیڤێ ئایندە نگەریەکە لە تەحوڵاتی سیاسیە ئێمە بێ لەبەرچاومانە بێ ئەگەر نوکتێک تێ لە نیم دێقافەن و بێژە گەنە بەناوەکەمان تاو بووە دەی سەرکەوتووە بن هیوان فرسەتی تر بێتە پێش ئومیدوارم فرسەتر بێت زۆرتر لەسەر مەسایلەوە ئەلبەتە قۆڵمان پێ بدێ فرسەتێکیش لەسەر کارە هونەریەکانت و ئەو شتانەوە مردمی کوردستانیشی زۆر پێ ئاشنان و بە ئەحساس و هان لەگەڵیا من کە لەگەڵی زۆر ئاشنا بووم و بۆم جالب بووە بە یەک و قسە و باسێکیش بکەین ئەی چێک بەشکم فرسەتی بێتە پێش حتمەن شەوت خۆش